کورتسات دوو کۆنسێرتی گەورەی هەتا ئێستا ساز کردووە کە یەکەمیان بەشێکی زۆر لە ئێمە ئامادەی بوون کە لە سەرچنار لە شاری سلێمانی بە ئامادەبوونی دوو هونەرمەندی خۆشەویست کە چەندین بەرهەمیان پێشکەش کردووە. کۆنسێرتی دووەمیان دوێنێ لە شاری سلێمانی لەسەر شانۆی ڕۆمانی بە ئامادەبوونی ژمارێکی بەرچاو لە خەڵکی شاری سلێمانی و هەروەها لە ژمارێکی زۆریش لە گەشتیاران ئامادەی بوون و کۆنسێرتەکە بۆ دوو هونەرمەندی خۆشەویست کە ئەوانش حەمید هیراد و عەلی جاسم لە سەر شانۆی ڕۆمانی سازکرا. حەمید هیراد بۆ بۆنەیەوە لەگەڵ ستافی کورتسات مەگەزین دیمانێکی بچووکی ساز کردووە و پەیامێکی هەیە. سڵاتان لێبێ. ئێستا ئێمە لە شانۆی ڕۆمانی شاری سلێمانین لێرە کۆنسێرتێکی گەورە سازەکرێ بە سپۆنسەری میدیایی دەستگای میدیایی کورتساتچکۆ و کۆزانی ئەمڕۆ ڕۆژی گیانەی گەشتی و گوزارە بۆ بۆنەوە دەستگای میدیایی کورتسات و دەستەی گەشتی و گوزار کۆنسێرتێکی گەوریان لە شانۆی ڕۆمانی شاری سلێمانی بۆ دوو هونەرمەندی ناوجات ساز کردو. ئەویش یەکێکیان حەمید هیرادە، ئەوی تریشان عەلی جاسمە. ئەمڕۆ لەگەڵتان ئەبین بۆ ئەوەی کە چالاکیەکانی ئەم کۆنسێرتە گەورەی شاری سلێمانیتان بۆ بگوازینەوە. هەرمەندێکی خۆشەویست و بەناوبانگی فارس لێرە لەگەڵمان ئامادێ، ئەویش بەڕێز حەمید هیرادە. ئەمڕۆ ئەمانەوێ لی پرسین تا چەند دڵخۆشە کە لێرە لە شاری سلێمانی کۆنسێرتێکی گەورە سازەکە بە سپۆنسەری میدیایی دەستگای میدیایی کورتسات. کاک حەمید سڵاو لێبێ. سەلام. تۆ باشی کاک حەمید؟ زۆر سپاس دەست خۆش. سلام خۆشەویستان، چۆنم باشین؟ یک سلام خیلی گرم به همه مردم کردستان که این دفعه فکر کنم برای پنجمین دفعه است که افتخار دیدنشونو دارم و امیدوارم که امشب در کنار هم بتونیم یک شب فوق‌العاده خاطر انگیز بسازیم، فوق‌العاده شب خوبی بسازیم و ممنون واقعا با تمام وجودم میگم ممنون که تو همه این سالها منو حمایت کردین، در کنارم بودین و میگن جونم فدای کردستان. لم کنسرتی امشب سورپرایزی بۆ جمهورەکەت ئامادە کردووە؟ برای امشب یه سورپرایزی داریم. یکی از آهنگ‌هایی که خیلی واسش زحمت کشیدم و به زبان اصیل کردی هستش و امشب میخوام تا حالا نیومده بیرون این آهنگ و برای اولین بار قراره که واسه همه عزیزای دلی که هستن پخش بشه و همه گوشش بدن. زۆر سپاس دەکەین. هیچ کوردی زانی بە کوردی؟ رضا و احترامم هيا لكردستان. زۆر سپاسم. ئەزانی هەموودەم لەبەر چاومی وەکو گیانە ڕووی وەکو ناوی بێ من چوو نەتوانی بڵێ بێ من چوو نەتوانی وەتەم نابتاوێک لە توودا بەرم بەتاڵم لە ژین و لە توودا پەرم خرامان میروی جان بی من مرا سر به خرامان منی در دل و جان بی من مرا این جهان با تو خوش است و آن جهان با تو خوش است